Thank you.
کوشران لغربت دا بوشه ویا دور لزید و نشتمانیان لپیناو او زیده که خباتیان بو کرد بداخو لدور اولاتی سریان نایوا روحیان شاد به رگه خباتیان پر ریبوار به و هیوای سبوری باب نمالین باود دخوازی استاج لسرتای ام کوری پرسومات منی دا داوالا برز که حسنی حاتمی دکین بفرمی بو پیشکش کردنی پیامی کمیته دروی ولاد کمیته تشکیلاتی دروی ولاتی حزبی دموکراتی کردستان باب فرمی خوشکو برانی برز بش دارانی خوشویست عزیزانی کوبو ولو کورمات منی دا لیر کوبو اینوا هتا ریز بگرین لنا مرکاق عمری حمیدی پیش مرگه چی آزاو بجرک کادری چی لیهاتو ریبری چی قالبو لکوری خباتو تیکوشان لروج سختکان لروشلاتی کردستان بو بون دل تزینوا کاگ عمری نمر بزستل لامان نماوا ولمیجوی کاروانی خباتی نفساوو هرمانی گل کمان دا استا او کورماتمینی بودگرین للاین کمیته دروی حزبی دموکراتی کردستان سرخوشی لهمو تیکوشرانی کرد لهمو بشکانی کردستان بتایبتی لروشلاتی کردستان لو ملبندی که لیل دایگ بوشنو لو شونانی که خباتی لیکرد پیران شار ملبندی دو سقزو هوشار و هر وها ارگان جورا و جورکانو کمیسیونی رادیو و بتایبتی لدیموکراتکان و حزبی دیموکراتی کردستان وللاین کمیسیونی تشکیلاتی دروی حزب دموکراتی کردستانیش که کاگ عمر اندامی او حزب بو هتا آخرین روژکانی جیان و ساتی لاندامان و لاینگران و همو دوستانی لولاتی فنلند و لتاراو گو بتایبتی لشاری واسا کلی گور غریب بو سرخوشی دکین سرخوشی تایبتی من هی ابو ابن مالی برز بتایبتی پرشنگ خانم نوید و نوجین که کریمو همو اندامانی ابن مالی و بتایبتی کسو کارکی لشاری شنو همو خزمو دوستانی لبشکانی دیکی کردستان او ملبنده که لنیمه دومی سی و پین سالی حزب دموکراتی کردستان و نسل او سی و پین سالا که کاغ عمر خباتی بو کردو باشترین روژکانی جیانی خوی بو او خبات ترخان کرد فرهنجی چی نبساوی تیکوشان و خبات بدجی دجمنی چی درندی وکو کوماری اسلامی کرد بریتکه یک که دبینین کوماری اسلامی لمرگکشی ده ترسیو لپرسکشی نارحتو بنمالکشی لفشار دنی چون که دزانه او ربازی که عمرو همو تیکوشرانی رای آزادی لهمو بشکانی کردستان و بتایبتی لروشلات و لنیو همو حزبکان دا خباتیان کردوا خلق امگناسی سبارت بوان نشانده دا پولی لاوان قرآن و کچان دزانن بتایبتی اوانی که تمنیان کم ترا وقتی که ریز لخبات و تیکوشان لو جور انسانانه دا جیره و دزانن که مرجی وانا سرتای چی دیکی جیانا بود ریجه خبات هرکو پیشوا پیشوی لطوار ترای پیتختی کوماری کردستانی اعدام کرا کتی او رگای دریجه دا بیو رگای کوماری کردستان و ودیهاتنی حقوقی ملتی کرد ناتوانه با کشتارو با اعدامو با حلاوسینو با زندانو با
بە پاڵەپەستۆ و بە دوورخراوەیی کب بکرێ. کەوابوو کاک عومەر لە ڕۆژە سەختەکانی خۆیدا کە پێی وابوو ڕۆژ بە ڕۆژی لاپەڕی زێڕینی خەبات و تێکۆشانی لەگەڵ هاوڕێیانی بۆ وەدیهێنانی ئەو شتەی کە ملەتی کورد لە بەرابەر بەرگریەکی ئازایەنە خەباتی بۆ کرد، هەنگاوەکانی زۆر بوێرانە و لە عینی کاتدا ئاگاهانە وەکو هەزاران لاوی دیکەی کە لە گەرمەی شۆڕش و ڕاپەڕینی خەباتی گەلانی ئێراندا تێپەڕ دەکرد، بە وەفاداری بە بەرەو پێشچوونی ئەو ئومێدەی کە هەمیشە لە دڵیدا زیندوو بوو بۆ گەیشتن بەو ئامانجانەی کە بەداخەوە لەو ڕێگایەدا هەزاران ئینسان وە گەورەترین ڕێبەرانی ئێمە سەریان تێدا نایەوە هەنگاوی دەنا. مەرجی ئەو جۆرە ئینسانانە دەتوانێ ئومێدبەخش بێ و هیواب ببەخشێتەوە جارێکی دیکە کە ئەو هەستانەوەیە، ئەو ڕێزلێگیرانە، ئەو ئەمەگناسیە دەتوانێت هەموو تێکۆشەران لە هەر بەشێکی کوردستان و لە هەر شەرایەتێکی کەدان ئومێدەوار بکە کە دوای وانیش خەبات بەردەوامە. خەباتی نەفساوەی گەلی ئێمە بەداخەوە ئەوە ئاخرین کۆستی ئێمە نابێ و لە داهاتوشدا درێژەی دەبێ. جا بۆیە درێژەدانی ڕێگای خەبات و ئەوەی کە ڕێبەری گەورەی شەهیدمان دکتۆر خاسملوو دەڵێ ئێمە بۆ شەهیدەکانمان ناگرین، درێژەدەری ڕێگایان دەبین و باشترین پاداش بۆ شەهیدان درێژەدانی ڕێگایانە. وێڕای سەرخۆشی جارێکی دیکەش لە بنەماڵەی بەڕێزیان و بە تایبەتی کاک حامیدی ئامۆزای ئێمە لە ڕێوڕەسمی هەمیشەیی شەهیدان و نەمرانماندا دەڵێین بەڵێن تازە دەکەینەوە کە درێژەدەری ڕێگایان بین. بۆیە بە قەولی شاعیری گەورەمان دەفەرمێ پێی ناوێ بۆ شەهیدی وەتەن شیوە نوورین، نامرن ئەوانەی لە دڵی میلەتە ئەژین. سەرکەوتوو زۆر سپاس بۆ بەڕێز کاک حەسەنی حاتمی. کە هاتی دەستی غەریبیم بگرە و بمبەرەوە سەری یەکەم نوێژگەی ئاشنابوون، من دەترسم ئەم ڕەشەبا ڕیش درێژە بێ و کۆنسێرتی ڕیشۆڵەکانی شەقام بشێوێنێ. من دەترسم ئەم باهۆزە دڕەشە بێ و نۆتەی قوڕگی کەناریەکان بسڕێتەوە و گوارەی سێتاریەم وەرزەم بڕفێنێ. کە هاتی گوێ هەڵخە هارمۆنیای خۆشەویستی دەبارێ لە لکوپۆی دارسێوەکانی گەڕەک و پەرەسیلکە کۆچەریەکان خوایەوەتەن ئاواکەی دەچڕن. کانیلیەکانی بەربنار لەسەر نۆتەی فا دەنگ هەڵدەبڕن و ڕووبارەکان بەڕێ بۆیان دەستێننەوە. کە هاتی بۆ خۆت بمکە بە شمشاڵ و غەریبیتم پێبژەنە. ئێستاش داوا لە بەڕێز مامۆستا پەیمان دەکەین فەرمێ بۆ پێشکەشکردنی شارەکە. ئەوە چەند ڕۆژە هەستمان ڕەشپۆشە، ئەوە چەند ڕۆژە هەستمان ڕەشپۆشە، ئاڵای دۆستان تەواو هاتۆتە خوار. ئەوە چەند ڕۆژە هەستمان ڕەشپۆشە، ئاڵای دۆستان تەواو هاتۆتە خوار. بۆ ماوەی تەمەن وەفاداریمان ڕاگەیاندووە. دەبینم سەختاییش بەرگەی دڵ و چاوانی نەگرت. دەبینم سەختاییش بەرگەی دڵ و چاوانی نەگرت. بەردی شۆڕش جەر نەماوە و
خوش خوش دبیت آو اندازه پیت آدیداس اندازه پیت آدیداس پشتندت آگردانو غیرتت دشان دابو کچی بی اندازه دلت کچی بی اندازه دلت بچاوان دارا دبرت چند روژه کسکانت پر بچاوان هاوار دکن چند روژه کسکانت پر بچاوان هاوار دکن محکوم بیدنجیت دوستانت دوستانت رجاونت شقامکانی خمو دوستانت رجاونت شقامکانی خمو پر بدل آسمان تورن هاو سنگرانت لدو مرگن هاو سنگرانت لدو مرگن دی بایانا آجن آجنیان دکرد عزیزم که گیشت که سر سرکرداتی سایزت فرین که گیشت که سر سرکرداتی سایزت فرینو خریچی اثباتی حلوی شانانت بوی کچی بو دلنیایی لقدت کچی بو دلنیایی لقدت خود هر به پیشمرگه ده گرتوا او رو همو من او آور بوین او رو همو من او آور بوین کل چاوانوا براو دل بارد دکرت او رو همو من او آور بوین کل چاوانوا براو دل بارد دکرت شنو هاوری دلم ملچی چاوانم که گراینوا ماچ منال من کوا ماچ منال من کوا آمیز بمان خوا کوش با جلاسی نرمی جویت لکل من خشتوا باشم شالی باو صورت باشم شالی باو صوره گرود دخو من کاتوا با سیبرت سویزترین پنامان بی تند بخو منو بکشا اونده من تیکل با دوری بمره اونده من تیکل با دوری بمره او اندمان تی کلبا با دوری بمره با بلام تو بیو بفرو بارانی نیوان من بلام تو بیو بفرو بارانی نیوان من هر جیز بسر من مکوا زور سپاس بو برای از ما مصطفی مانو شعرکی استاش لم برگدا داوال برز که خالد محباتی دخین بفرمی بو پیشکش کردنی پیامی کمیته حزبی دموکراتی کردستان ایران لولاتی فینلند براستی پر بفم لدلو دا کلم که حلگیری پیامی کم که حوالی کوچی دوائی خوشویست دیگ دوا دگینه او بو نوا سرخوشی دکره که روز اگل روزان لدورانی پر لطمانی سروری پرمگاتیم دا وگ ماماسا یک چاوم لیکر دو و شیزو لیکر بوما برز هنری حامیدی لسرو بندی زیندو بونوی سروش و نیزیگ بونوی لنوروز و سری سالی تازه کردواری
دوای تێپەڕبوونی بەستەڵەکی نزیک جەمسەری زەوی لە وڵاتی بەفر و سەرما دوو لە دیار و دایکی نیشتمان کۆبووینەوە جارێکی تر دڵەگەرمەکان لە دوای هاواڵی دەورانی سەخت و دشواری ژیانی سەردەمی خەباتا دەگەڕن تا کۆ تا هەر کەسە و لەگەڵ کەسێک هەر دڵە و لە دڵێک و هەر هەواڵێک لە هەواڵێک پرسوجۆ دەکا و هاودەم دەدۆزێتەوە ئەو کەسەی ئەو هاوڕێی ئەو دڵەی کە جێگای لەناو دڵی هەمووان دایە و کەس و هاوڕێی هەمووان بوو باوەشی داخستووە و ڕووی وەرجێڕاوە و دڵی لە لێدان ڕاگرتووە و دۆستان و هاواڵان و خۆشەویستانی لە گەرمی باوەشی لوتفی برایەتی بێبەش کردووە و باری غەمی خستۆتە ناو دڵان و سەرشان و پیلی ئازیزانی هەرچەندە لە ناو دڵاندایە بەڵام بوونی جەستەی هەست پێناکرێ و جێی خاڵیە و ماڵاوایی یەکجارەکی لە دوورەوە لە وڵات لە سەنگەری خەبات و کۆڕی هەواڵان و بنەماڵە دڵپڕ لە برینەکەی کردووە وە بەرەو دیاری ئەبەدی ڕۆیشتووە ئەو شۆرە سوارە ئەو شۆرە سوارەی مەیدانی بەربەرەکانی ڕۆژە سەختەکان و فیداکاری ڕاستەقینەی خەباتی نەتەوایەتی کەسێک نییە جگە لە شەید عومەری حامیدی هاوڕێ و هاوسەنگەر و براو دۆستمان لە کاتە ئاستەمەکانی خەباتدا کۆبوونەوەی ئەمڕۆمان بۆ غەمی لە دەستدان و ماڵاوایی یەکجارەچیە لەو ڕۆڵە دڵسۆزەیە کە بەجەستە لە ناومان نەماوە ئەو کەسەی کە خەبات و تەنانەت مەرگیشی بۆ لە پێناو یەک ڕیزی و تەبایی و برایەتی دابووە و دایە بەم بۆ نەماتەوینەوە لەلایەن کومیتەی حزبی دەموکراتی کوردستانی ئێرانەوە پەیامێکی سەرخۆشی هاتووە کە پێشکەشتان دەکەم پەیامی سەرخۆشی حزبی دەموکراتی کوردستانی ئێران بە بۆنەی کۆچی ناوەختی تێکۆشەری دێرین کاک عومەری حامیدی خۆشەویستان بنەماڵەی بەڕێزی کاک عومەر بەداخەوە ڕۆژی یەکشەمبە یەکی مارس دەی ڕەشەممە هەواڵی کۆچی ناوەختی تێکۆشەری دێرین و ئەندامی پێشووی ڕێبەری حزبی دەموکراتی کوردستانی ئێران هاوڕێی عومەری حامیدیمان بەهۆی ڕاوەستانی دڵ لە شاری واسا لە وڵاتی فینلاند پێگەشت کە بە بیستنی ئەم هەواڵە دڵگران بووین و هەموو لایەکمانی ماتەمبار کرد و بۆ هەمیشە تێکۆشەرێکی دڵسۆز و ماندوونەناسی گەلەکەمان بەجێی هێشتین هاوڕێی عومەر یەکێک لەو لاوە شۆڕگێڕانەی ناوچەی شنۆ بوو کە بە دەستپێکردنی خەباتی ئاشکرای حزبی دەموکرات دەبێتە ئەندامی حزب و پاشان چەکی پیرۆزی پێشمەگاتی لەشان کردووە و ماندوونەناسانە ئەرکە حزبیەکانی بەجێگەیاندووە دڵسۆزی و وەفاداری هاوڕێی عومەر بە نەتەوە و ڕێبازەکەی بووە بەهۆی ئەوە کە لە ناوچە جۆرە جۆرەکانی کوردستان ئەرکی حزبی پێبزپێدرێ و بەسەرکەوتوویەوە ئەرکەکانی بەڕێوە با تێگەشتووی و فیداکاری و زیرەکی کاک عومەر تا ئەو ئاستە بووە کە بتوانێت لە سێ کۆنگرەی هەشتەم و نۆیەم و دەیەمی حزب بە ئەندامی ڕێبەری حزبی دەموکراتی کوردستانی ئێران هەڵبژێدرێت و سیمایەکی دیار و شۆڕگێڕێکی ناسرا و بەرچاوی بزووتنەوەی ڕزگاری خوازانەی نەتەوەکەمان لە ڕۆژهەڵاتی کوردستان بێت و بۆ هەموو بۆ هەتا هەتایە ناوی لە مێژووی نەتەوەکەمان بە زیندوی بمێنێتەوە کاک عومەر کوڕی ڕۆژانی تەنگانە و خەباتکارێکی بە وەفای ڕێبازی شەهیدانی کورد و کوردستان و پێشمەرگەیەکی چاونەترس و شۆڕگێڕێکی خەڵکدۆز بوو دیارە بەهۆی ڕۆڵی بەرچاوی کاک عومەر لە خەبات و تێکۆشان بەدژی کۆنەپەرستی بنەماڵەی ناوبراو بێبەش نەبوون لەو ئازار و ئەزیەتانەی کە دەستگای ئیتلاعاتی و سەرکوتکەرەکانی ڕژیم بەسەر بنەماڵەی ناوبراویاندا هێناوە کومیتەی حزبی دەموکراتی کوردستانی ئێران لە فینلاند بە نوێنەرایەتی ڕێبەری ئەو حیزبە و بەناوی ئەوانەوە بەداخبوونی خۆی بۆ کۆچی ناوەختی هاوڕێی تێکۆشە کاک عومەر دەش بڕیوە و سەرخۆشی لە بنەماڵە و کەسوکاری دەکا و خۆی بە شەریکی غەمیان دەزانێت سڵاو لە جیانی پاکی هاوڕێی خۆشەویست کاک عومەری حامیدی و یادی تا هەتایە بەرز بێت کومیتەی حزبی دەموکراتی کوردستانی ئێران وڵاتی فینلاند
ام چاوەکە سەرکەوتن لە تیرێژی دەباری خەم ئەمڕۆ چەمەرچۆپی دەکێشێ لە هەواری پڕخوێنە هەناو دڵی قەندیل و دەچۆڕێ فرمێسکی خوڕی کانی لە لاپاڵ و بناری ئەستێرە بەدەم مەرگی بزەی مانگەوە دەگرین ڕوون دیارە لە ڕوخساری هەتاو ڕەنگی هەژاری خەم لێرە سنووری نییە بۆ گەشت و فڕینێ وەک شالە هەموو شوێنە هەڵی داوە دەواری ئێستاش داوا لە بەڕێز کاک عەبدوڵڵا فەتاحی دەکەین فەرمێ بۆ پێشکەشکردنی چەند بوتەیەک لەسەر کەسایەتی کۆچکردن خوشک و برانی بەڕێز بەداخەوە ئەوڕۆ بۆنەیەکی زۆر ناخۆش زۆر تاڵ لێرە لە دەوریەکی کۆکردنەوە بۆنەیەکی خەماوی بۆنەی لە دەستدانی تێکۆشەرێکی ڕێگای گەدەکەی تێکۆشەرێک کە هەڵوەدای ئازادی گەلونەتەوەکەی بوو تێکۆشەرێک کە 35 ساڵ وەفادار مایەوە بەو ڕێبازەی کە گرت بووی ئەویش ڕزگاری گەلە هەمیشە چەوساوەکەی گەلە زۆم دێکراوەکەی نیشتمانە داگیرکراوەکەی بەڕاستی ئەمن هەر بۆ خۆم دەزانم کە چەندە سەختە بوو من چەندە دژوارە بوو من کە لە دوای مەرجی خۆشەویستێک هاوڕێیەک هاوسەنگەرێک هاودەردێکی هەمیشەی خۆم کە دەیان و سەدان و هەزاران تەنگانە و تاڵی و سوێری و ناخۆشی و مەرجی ئازیزانمان بە یەکەوە دیوە پشت و پەنای یەک بووین هاوسەنگەری یەک بووین پارێزەری یەک بووین بەڵام چەند هاوڕێ داوایان لێکردم ئەگەر بە کورتیش بێ ئەگە زۆریش پلاسە بێ لانی کەم چەند وشەیەک چەند جملەیەک لەسەر هاوڕێی بەرزمان کاک عومەری حامیدی قسە بکەم دێرەکانە مەرجی کاک عومەری زۆر ناوەخر بوو زۆر زوو بوو بەداخەوە بەڵام دەسەڵاتمان نییە چار نییە ئەوەندەی ناوەخت بوو ئەوەندەی زوو بوو ئەوەندەش لە نەکاو بوو ئەوەندەش کتوفڕ بوو ئەمن لە دەرێ بووم لە ماشێندا بوو هاوڕێک زەنجی بۆ لێدا کوتی هیچ خەبەرت بیستووە کوتم هیچم نەبیستووە کوتی هەر هیچت نەبیستووە کوتم هەر هیچم نەبیستووە کوتی بەداخەوە کاک عومەر بەجێ هێشتی دی هەر ئەو وەختە نەمتوانی لەحزەیە خۆراگرم دەنگم گۆڕە گەروم گیرە بۆغز گەروی گرتم بەڕاستی دەستم دەلەرزی بەڵام چارم نەبوو دەبوو بەسەر خۆمدا تەسەلدوت پەیدا بکەمەوە دەست و پێون نەکەم بۆ من زۆر سەخت بوو زۆر دژوار بوو هاوڕێیان وەک پێویست کورتەیەک لەسەر زەحمەت و تێکۆشان و فیداکاری کاک عومەر قسەیان کرد و ئەگە بمان هەوێ بە تێر و تەسەلی لەسەر هەر یەک تاکە تاکەی ئەو ڕۆڵانەی کە چەکی دیفاع لەگەل و نیشتمانەکەیان دەکە نشان هەڵوەدای شاخ و شێوان دەبن ژیانی ئاسوودە و خۆشی بنەماڵە و ئازیزانیان بەجێ دێڵن و وە دوای ئازادی و ڕزگاری گەلو نیشتمانەکەیان دەکەون ڕەنگە بە چەند کتێبیش تەواو نەبێت هاوڕێ کاک عومەری حەمیدی هەل لەو ڕۆژەوە کە پێشمەرگە بوو پلەی کادری هەبوو ئەندامی ڕێبەرایەتی بوو لە هەر شەرایەتێکدا کاک عومەر تایبەتمەندی خۆی زۆر بوو یەکێک لە تایبەتمەندیەکانی کاک عومەر ئەوە بوو کە هەمیشە خاوەنی قسەی خۆی بوو
دنجی خوی هبو رأی خوی هبو نظری خوی هبو و همیشه لسر کی خوی بو پشتی با زحمت و تیکوشان و ماندویتی خوی دبسته و زور زر لسر هندک بوچون قصا باس کعمر دبو هزینه کشی بده زور زری هزینه اوشتانه ده و لسر او قصانه که بو خوی یا او نظر و بیرو باورانه که باوری پیان هبو دری دبرونو دی کتن رنگا بولاولاش حلداش درابی زور سپاس با برایز کار عبدالله فتحی و تکانی هر کسو بشوی که تعبیر لا کوچی نا وقتی عزیزانی دکا هندک سوچی خلوت الدب جرنو لگل تنیا یکانی خویان دا بیرور یکان پیدا چونو با بیرور یکان دادکن هندک به هر رشتنی دلوپک فرمیز هندک تاو ددن قلمو هستی درونیان برام بربا او کارستاتی که روبروی بونه توا در دبرن استاش لمبرگی دا دار لبرایز که علی فتحی دکن بفرمی بو پیشکش کنی پخشانی که بو بونه و آماده این کنی خوشویستان کردستان خمبارا شنو پر بدر تازیه بارا من اوتار نادم بلام هستی که ببونه کچی نابا وقتی هاوری خوم هاوری خوشویستم که عمر لیره و پیشکشتانی دکم باونده بلم بداخوا وک کراسوس سچی جوانی هی دلی لسردمی آشتی دا دایکو باوککان جنازه زگرگوشکانی اندنیجن بلام لسردمی شر دا او بپیچوانو دا قومی استا ایما لدروینا لدنیای غربتین آخو بلی شنو کنزیلانکا چن رولی بزرجی دیکت لدنیای غربت دا بخاک تسپیری هیوادارم تزاری دیکا توشی کارستات نبی بو مرجی نابا وقتی هاورم و مرحمیدی هاورم تازه لدیر آرود لشار کرده بو مناله چی تمن 8 سالان بوی همو من کومالک 1000 بوی نشته زی گرچی بر سیلاوی سر بهار لپارچه خاچید بوین زیگای همیدی فقیر و ندار کولان من یک درگا من یک تاریچی و روناچی من یک نانی سرسفره گوزای آو جلو برگ پیلاو شادی و خم همو یک بله آزیز ایم آواجی آین ایم نانی رشی نامرادی من بش کرد دای آمین دستی بو چش نده چو چاوی لپاروی پنیری دمی عمر و علی بو آخو بله زگر گوشکانم برسی آیتیان دامر چه کینو آیتیان بش چه دای خاتونی من او کاتا شاد بو بنانو ماستا دست کردکا گورم هم بکا آی بلکو ببین داری بری هاورم لسر نیم کتا رقی همو قطاب خانکان لپال یکتر دانشتیم ایوارش لیکتر حل نبرایم حضرت لخوی مالی ایما دستاوی خوشی دای خاتونی من خوتن لسربانی کولای باخ لسر سکوی جیردار میو بو آخ بو اوساطی لدست سزای جلو برک پوشینی کردی رزگاری من هاتو به هر دک من تاقه کوا پاتولک من بو چشه من لسر ماوی دبر کردنی بو خوشویستم او کاتا نتو عمر بویو نمن علی دو روحی زستای چی بیدا هاتوی کوملی چو ساوکان بوین
چنده دلمان با دیپلومیشی سردمی نداری خوش بو تا بلکو با موسیچی نادیار برموریچی میخکریش با گرنی دایکانی هجار بکریم برینکانی جستای دای آمینت دای خاتونم سارش کین آخ لبختی رشی روشگار گرانی خیرا خوزگکانی دایا بردم شپو لسرچی شکانی دریا گمی تریک کوتومان سرگردان بدم آهنجی شیوا و سمای دست پی کرد دیسان پی کوا چیاکان بونا موتن من نانا رقی مقر بفری چیای شاولا قوتی ایواری بسیاتی من عزیزی برا نحسای نوا چوسای نوا همو جیان هر چوسای نوا تو لطرچیای دوای پیش مرگایتی دور لنویدی زگر گوشت گش جاره تنیا یک خوزگل دل دابو نویدی همیدت ببینیوا لباوشی خزانی حضر بخنده نوجینی دل شاد بیوا مخابن دردی دوری نبان لموتنی رؤیا کاند گش دروشه تویتوان دوا امرو لنکاو دوای سپیده سارت لهندران دور لشنو زید و نشتمان مرجی توی دوزیوا سفری ابدیت گرتبر بمالاوایی دلی همونه همو من زمدار کرد رول هجارکی خاموش لتنیایی اومرم سر بنیوا کاروانی خبات هروا برهوا نهزانم قناخی حسان و پیگیشتنیش کیو لچوی دگات زی تا کور بوارک لسر گور من بنوسه عزیز بحسیوا استی من معمو و کوتو لو جیهانا پرازارا سیری خیانت کند کم روحی زست کند بین مو هست بشکانی هست کند کم بوی دلم بحسیوا عزیزی دغلی هجاری عمر بدوایی کومنتی که داوایی کربومو یک جار بدلی بو او کرت شعر بو و کوی یادگار یک پیششی روحی دکن وینا زور جارد قومه بلام خومن هستی پینا کهین وینا او کسانه خوش من دوین هیچ کات خوش ویستیان لبیر نا کهین بره بره چشنی گلای زرد درجین و حل دورین رنجان دبزرجی روناچیان نامینه و رشو سپی حل دگرین هیدی شد گل تایبتکان قرده بن زور کرتیش رخصاره کن ونده بن اوی دمینه توا قاته داوینه بوی بونی حبونه بسلمینه و بیر ماندینه توا استوینه تو مبستم اوینه ای هیچ کار که کومان نچشا تنیا او زندو ماو توا بدست پیدا هنانی وینه کت هستی هناسه گرمید بو پنزکانم دگره توا خلویی کوچولو بر جرانی خون زور سپاس بو برس که علی فتحی و البخشان جوانی هو ریب و آور غریبکا لسر خوب و جوان بروانا ام پیدشت سور و آلا هموی بخوین او دراوا با اسپایی هنگاو بنه لهر بسته کم خاکا شهیدی کی به بکنی لین اجراوا هاوران استاش دوال برز که کریمی فرخپور دکیم فرمی با پیشکش کردنی پیامی کمپینی یکی به فرانبار و کمپینی یک بو بشدارانی برزی پرسی نمر کاک عمر حمیدی ریگام بدن تال لاین هر دو کمیته کمپینی یک بون و کمپینی یکی به فرانبار و پرسو سر خوشی خومن آراسته خلقی پیشمرگ پروری کردستان و تیکو شرانی دموکرات بگشتی و بنمالی سربرزی کاک عمر و حزب دموکراتی کردستان بتای بطیب کم بیگومان لدزدان و کوسی ناوقتی کاک عمر خمی خستنا و دلی همومان بتای بطی او کسانی کلنزی که ودی ناسنو هاو سنگر و هاو خباتی بون کاک عمر بشی زوری تمنی بختی رزگاری و آزادی گلکی کردو وقت پیش مرگو سر کرده زی پنزی ببینجوی خباتی رزگاری خوازانه گلکمان و دیارو همو من ببایخ و سیری دکین او بو بشورشگیری ملتک کمیجوکی پرلخوین و قربانی و کارسات
هر بوی قتل مرک نترساو بو و پاریزری خاک و خلقی کردستان او خباتی کرد تا کرد به آزادی بگاو نشتیمانی کرد لجردستی داجیر کران رزگاری بیو کس در بدر و آواره نبی بلان بداخوا بو خوی همو جیانی لخبات و شاخ و آواره دا بسر بردو لغریبی دول لزید و نشتیمان کوچی دوائی کرد بز ببستی روژلاتی کردستان لباکور حتا باشور میدانی قارمانتی و فیداکاری او رو لبا امگی گلی کرده بلان بداخوا بسته لخاکی پیروزی نشتیمانی بنصیب نبو تا تیدا آرام بگره که عمر لگلوی که اندامی حزب دموکراتی کردستان بو حلو که تجده تیکو شریکی راستقینه یکتنوی دموکراتکان بو همو هیوای او بو که روژیک حزب کمان لوست یت درباز بیو بنمالی گوری دموکرات کوی تو سر یک او ریزی همو یعنی دا گرد بوی هموان ریزیان لیده گرد لرگای و سر یک کوتنوی حزب دموکرات دا اوی لدستیهات انزامی دا بلان بداخوا او روژی بساو ندی تو یکی که تل آرز وکانی لگل خوی برد دنیای ابدی لیره لم کور دا دبینین که اندامانی هر دولانی دموکرات بیز یاوازی بشداری ما تمینی او رولی دموکرات نو خمی لدستونی که عمر بتنیا خمی بنمالو کسو کاری نیا بلکو خمی همو تیکو شرانی دموکراتو آزادی خوازانو کردستانیان بگشتی بو هیوایا به همو من بتوانین خونو آرز وکانی که عمر بینی ندیو به حولو من دوبونو یک گرتوی من روحی او پیش مرگ سربرزی نشتیمان شاد کین سربرزی و نمری با روحی که عمرو همو شهیدانی کردستان للاین هر دو کمیته کمپینی یک بونو یکی بفران بار هاوریان کوبونو و بشداری اول لم کورمات منی دا ببانه لدزدانی تیکوشری چی دیرین دتوانه حلگری دو پیام بی پیام کسایتی که نیشتمان پرور کتوانی ویتی بخبات و مندوبون با تیکوشانی بردوام با وفادار بون با ریگای رزگاری خباتی ریگای رزگاری نتوکی ام خوشویسته با خوی کوب کاتوا بجداریه لپرسه و ماتمینی تیکوشرک کتا دو ساتکانی تمنی آمادن نبو مل بود داگیرکاری کمار اسلامی دانوینه للای که دیکا خوشویستی حزبی دموکراتا که ایما هموان او کسانی لیرکو بونتو دیان و صدان و هزاران بگره که نه انتوانی و لیرکو بنوا نشانه اویا که ام حزبت توانی ویتی باشترین و امگناسترین رولکانی کرد لدوری خوی کوب کاتوا توابو خوشویستی که عمر و خوشویستی حزبی دموکرات ایمیلی رو کوکر گوتوا بای هر کسو بپی او شناختی که لسر عزیزانی هیا بیروری هیا قصه هیا بتایبت اوانی که پیک وکاریان کرد وک او برزانی که پیشتر باسی یادو بیرورکانیان کرد استاج لمبرگل برنامه کدا که سید احمد حسینی تکوشری دیرین لسر یادو بیروری که عمری حمیدی چند و تیک پیشکش دکا باب فرمی برزان لبونه اگ دا بجدارین که عزیز اکمان لدست داو همو من ماتن باری ناصری من بو که عمری حمیدی اگره تو بو 30 سال لوا پیش که تک هر دکمان لسالی 1363 لدوره ایشی سیاسی کادر بجدار بوی او کات حزب دموکرات لکر معاشان حتا سلماس لهر ارگانک ایچ یک لکادر کانی خوی دنارد بو اوی لدوره ایچی سیاسی دا بجداد کن او دوره ای که اندامانی دفتری سیاسی و بشه چی تر لاندامانی ربری کادر کانی انفیری شوی کار کردی حزبی و سیاست کانی حزبی دکت گرینگ بو کسی کرولی ملتی که وگ ملتی ایما غدر لیکراو سره بازک حل دبجیره زی پنزی تا کوی دیارده به وراده بفادر یکی تا کوی ها که عمری حمیدی لغیزی تشکیلاتی حزب دموکرات خوی بینیوه وره بازی که حل جارد
کره بازی نتویبو خدمت به ملت کیبو کتا امروج بو ایما لا اولویت کای بندایا او لا تشکیلات کی پسوکی ناو چیو د سپیکر لا کمیته سندوس مرزی نناسی و حزب چی پیود وایکر برو پیرانشار بسدان کیلومتر اول اتر هاوشار پاشان بوربت بو ملبندی دو بو کمیسیون رادیوی کولا بارق لازمونه کی سیاسی کاغ عمر لگل اوی وک پیش مرگو وک کادر کاری کدوا لهمان کادر مسئول بوا مدیری مسئول بوا اول ارگان برپرز بوا سیاستی حزبی خوی بو کادر پیش مرگانو تو که مسئولیان بوا لوش بو لاوتر بدیان کسی لرزکانی خلق بینی و لکسان و لقران لپیر و للاو که بدشی جمهوری اسلامی هانیان بداو پیان بله ایما رولای نتوایی که جردستین و بیری نتواییان فیر بکاتو فیری نهینی پاریزیان بکاتو پیان بله بسن بگش سیاستکانی جمهوری اسلامی را بسنوا عمر حمیدی نسل اعتراض بوا لحرتی لاوتی دستی داوتا چکو بوتا پیجمرگا او لگل او ازمونی پیدا کردوا لرهبری حزب دا جی گرتوا سه دوره لسر یک اندام رهبری بوا مجموع او ازمونی بدستی ناوا چلا ناوچا چلا خلق فلا سیاست رژیم چلا ازمونی کادر و پیجمرگکانی هاوری لگل خوی هنویتی لزیاتر لسی پلونومی کمیته ناواندی بجدار بوا او شتانه با کمیته ناواندی و رهبری حزبکی خوی ووت و کلچی لیور گیراوا لهمان کاد دا سیاستی رهبری او حزبا برانبر با کماری اسلامی برانبر با حلسوکوتی پیشمرگت شبوا لگل خوی بردویتا و او بشی کلازم با اندامان علنی حزبکی و پاشان بخلکان که بنهینی کاریان کدو و تویتی کواب عمر حمیدی زی پنزه دیارا که عمر حمیدی ایش اگلو حلسوراوانه بوا که حزب دموکرات بدرجایی کار کردی که عمر لکارکان راضی بوا انسانی که لسر خوب بوا کسی که با مدارای کدوا و لکار مدیریتی خوی اوگ انسانی که سرکوتو که عمر اول دستی هاتو دری غینه کدوا امن بج بحالی خوم وگی شکلو کسانی که لکار عمر نزیگ بوم و ارتباطی ارگانیش ما بیکو بوا پر بدلی خوم نگرانم ناراحتم بوی لبن مالا برزکی لکسو کارکی لیران که بداخل جمهوری اسلامی اونده عمر حمیدی بو مهم بو لمزگو توش لشوی امینانش سرخوشی بودانن و مجبوریان کردن به شوی که زود مخفی لما لابتوان اوش کنترول شده سپاس زور سپاس بو برایز که سید احمد حسینی دلیم اینیشت من تولیم قبول که ببی تو جینی من بینا ورو که اگرچی سو که جانم بو دیارید بلام دیاری شوانو آلکوکا کمردیشم لمیدانی خباتا لجی گریان همو بیکن بجیجن بلام تخوا لبیرتان به هوالان للای گوری شهیدی کن بنیجن هاوریان استاج داوالا برز که سید خضر دکین فرمی بو پیشکشکنی شعری بو بنیم آی که بهارو لمن چه بهاری کن هر چی دیبینم لنویبونه و دایا گل گل جیا دارو دون چموکانی زمان هاو رجان چن روژه که چی روچی اواری چی ارغوانی لقفصی آستنگی سینم دا لود که دل می روژی کردو بدیار زیدی کوناره من روندکی حسرت در ریشه وکوتر چی غواره کروشمه کردو تنیا گمده چره لیره نیم هاوره زسته چی بیجان زنده چی کلور ویستاوا روحم شلالی گرمجانی چی برست برا رو لهر لایک دکم آقره نگرم سکنایم دستمو نبه هر بوی هانان بردوا بر ارشیوی سالان و کلکلی پیرانم حل گلوفی و بچار آوگی رنوکانی سواری زره دانوسام پاش ستارک سیری بهشتی خواهی جوانی ما کرد چی منی خوناو گرتو گلاجاری سپی و پمیو آل و سور تازه خور لنگری گرتو تاول و رشمالی حیلاتی هرچیان لدوری کانی شمس دینی زنبوره آن کرده بو شبقی تا تبردکان لو بری تا
دەکوت ئاوێنەی پەنجەی گراوی سروشتن پەیامی ڕێژنە بە هەورە گەواڵ دەدەن. شێغەوە کێیە کە وەرسوڕام ئەسپێکی یاڵشەی کەفەڵپان چوار ناڵ بە تاو بەرەو ئێمە دێ، هەرکە هەستان گوڕی بەست و وەک هەڵۆیەکی تیژباڵ لەسەرمان وێستا ئەسب خەریکی سمکۆڵەیە. شۆرە سوارێکی جوان چاک دابەزی جووتێک زەنگاڵی مەرەزی سوور جەمەدانێکی کەوت جەمەدانیەکەی کەوت بۆ ملان ڕەخت و فیشەکدان توند و تۆڵ سمێڵێکی بە برشت و ڕێک سمێڵێکی بە پشت و ڕێک چاوتیش. دوای ئەوەی کە یەکترمان مات کرد خۆی ناساند ئەمن عومەر حەمیدیم، ئەوەش پێناسەی پێشمەرگایەتیم هاوڕێی عومەر. ئەوە سەرەتای درامایەکی بێپسانەوەیە تۆی ژیری خاوەن بیر ئێمەت بە پێشمەرگەوە تەریبدا، مژاری نیشتمان و گەرای هیوات لە هەناوانماندا گوران. کە تۆم ناسی لە یەکەم نیگاتدا سۆزی خۆشەویستیت خوشبنی دڵمی ڕەوگیر کرد، هەر بۆیە وێردی سەرزارم بۆی. هاوڕێ لە بیرتە بەڵێنیتدا کە دێنەوە و وەک هەورە تریشقە لەسەران بەڕێژنەوە، وەک تریفەی مانگەشە و لە کانیاوی دڵتاندا قەڵبەزە دەکەین، وەکو ئاهورامەزدا دەبینە خوای بڵێسە و مەشغەڵ بۆ ژیان، دژ بە تاریکی بۆ سانەوەتان بۆ نەوەتان. هۆ هاوڕێ ژیان، لەبیرتە ئێمەش بەڵینیماندا کە لە کوردستان کە کوردستان ڕزگار بوو، تاجە گوڵێنەیەکی خاسە ڕەنگی خۆماڵیت بخەینە ئەستۆ. هۆ کاکە عومەر جیان، سارە و بیرەکەی شنۆ، مخابن لێرە ئەستوندەکی دوا هەوارت داکوتە، ئێرەش تەنیا گوڵە بەفرینە و زەمبەقی زەردی لێیە. چاوەکەم زۆر سپاس بۆ بەڕزگاک سێخدر. ستاش بەڕێز مام کورد نژاد ئیبراهیمی بۆ بۆنەیەوە شیعرێکی کورتیانەیە بفەرم بۆ پێشکەشکردن. شاری قنجیلانە و کۆن و مێژووی شنۆ بە مێژوویەکی دوور و درێژ و چەند هەزار ساڵە، بێگومان هەتا ئێستا هەزاران ڕۆڵەی قارەمان و فیداکار و ناوداری لە داوێنی خۆیدا پەروەردە کردووە، کە بەداخەوە ناوی زۆربەی ئەو ناودارانە بەهۆی نەبوونی مێژوویەکی نووسراو پەیوەندیدار بە شاری شنۆ و بەگشتی بەهۆی نەبوونی مێژوویەکی نووسراو لە گشت کوردستاندا ناوی زۆربەی ئەو ناودارانە نەماوە. بەڵام لە مێژووی هاوچەرخدا بەخۆشیەوە ناوی زۆرێک لەو کەسایەتیە بەناوبانگانەی شاری شنۆ کە جێگای شانازیمان نووسراوەتەوە. لەوانە کەسانێک وەک ئەحمەدی کۆر، ئەمینی شنۆیی، شێخ عەبدولعەزیز، وەداخ سوڵتان، قازی خزری و هەروەها دوایین کەسایەتی کۆچکردووی بواری ئەدەب و وێژەی کوردی خوالی خۆش بوو مارفی ئاغایی. بەڵام تازەترین کەسایەتی و ناوداری شاری شنۆ کە لە قوتابخانەی حیزبی دیموکرات ەوە پێگەیشت و ناوی بۆ هەتاهەتایە چووە مێژووی حیزبی دیموکرات و مێژووی جوڵانەوەی ڕزگاری خوازی گەلی کورد خوالی خۆش بوو کاک عومەری حەمیدیە. کاک عومەری حەمیدی ناوی خۆی خستە ناو مێژووی جوڵانەوەی ڕزگاری خوازی گەلی کورد و بۆ هەمووی ئێمە وەک بنەماڵەی گەورەی دیموکرات و بۆ خەڵکی شاری شنۆ و بنەماڵەکەی و هەموو خەڵکی کوردستان جێگای شانازیە. بەداخەوە لە توانای قەڵەمی خۆمڕان نەدیت بابەتێک لەسەر کاک عومەر بنووسم، بەڵام هەست بە بەرپرسایەتی کردنی بە سەرخۆشی کاک عومەر داهانیدام کە بابەتی دۆستێکی بەڕێزم کاک هیوای ئەحمەدی لە نۆروێژ بخوێنمەوە کە بۆی نووسی بوو داوای لێبوردن ئەگەر زۆرتر کاتم گرتم. بۆ کۆچی هەورێکی ون بوو لە تورکیا دوایین شەوی ماڵ ئاوایی و لێکدابڕان هاتی و فەرمووت خواتان لەگەڵ و ماڵ ئاوا، وا دەزانم هەردووی نێبوو
کتی چار ده سال بسر او مالاوائی دا تیده پری تو پلد بو تازاری که تر لولاتی که سهول بندان دو لزید و نشتمان کورپی کورسد بگری باوشو همو وگرا سرودی جیانی که نوی و تیرو که کونی میجو بلینوا کتی لویش توید کت نگرتو برو هواری که دوری غربت دور تر لخود بلام اوزار تنیای تنیا بارگو بنی کورسد تیگنا دمو بیان مالو مندالت لخوی که تماوی دا بزهشتو تاکو ترا برو برزایی حلق شای برستر لطاوروانی همو لایکو دورتر لخونه خوتوکانی خوتو داهاتو ای ها رجیان بکام کلولیت حل بلین اجنوی خمی کوتی ناوختی تو لباوش کن یان خمی گور غریبی و آوارید سالانک بو بدم آزاری نشتمان با بالای استیره حل دسوی سالانک بو رول آسو آزایا نگورانید با شعر دگود خو نکانت پربون لملوان کی سوری میجو هناسکت پراو پربون لگرکانی تیکوشانو هنگاوکانت پربون لهیوای برو بهاری نشتمان آخ که چنده قول برینی کوچی ناوادد چنده تار شوی مالاوائی حتا حتایی تو چنده تاریک آسوی جیانو چنده لیل او دا هاتوی که بی تو شاید روژه ایره بزی بیالیم هسته هاوره هسته سر پیو زاره کی تی زاره کی دی اسبی سر شیطی مرگ دستم وکا دستم لانی جیان ببوا تا گروی هیواد بزنجی نمان دا تی نپره هست و هست زاره کی تر لدم و بهاره کی او زاره دا کور پکاند بگره باوشو لبستلکی در بدری و آواره چو پیچهشی سما جیان و گرخوا هست و بارشمی جین بفری تمن ببای وحده نباتوا هست و زو برو جیان یکی نوی تیهل باو حق بی حضی و کاند بسر کوا تو دزانی دار جلاس کانی شنو سالان یک تاوریتن تو دزانی پیر پایی زینشنان زور لبهاری سر سوزی هندران خوشتران ادی چون بر یارکی یک زاری دا تاکو شنو نشتمانو گرانو بزی بیالی کاغیوای احمدی نورویش دیسان سرخوشی خوم لبنمالی کاغ محمد گرمینی داشنو پرشنگ خانم و مندالکانی همو بنمالی گوره دیموکرات دکمو هیوادارم دوائن کست من بیت زور سپاس با برز من کرد نجات لدو برگی ام کارم ماتمینی دا برای اسکا کریم رسولی برپرسی کمیته حزبی دموکراتی کردستان لولاتی فنلاند و تی کمیته تان ببونه او پیشکش دکا باورتان به برگی رشم قد خوش ناوه بلام گر جارو بار ریز و حرمتی او رنگم پیو دیارا باورتان به تنیا و تنیا لگوری او دایکیا برگی رشی شیوانه که بو هجرانی او رولیه لپیناوی رزگاری کرد جانی بخشی وکو همو او برزانی که پیشتر قصایان کرد سر کسایتی آوری کش کردو من و بدلنیای و بو هر یکی گلیه ما زور سختا زور دجوارا ستونه بتوانی فیناسه چی کسایتی او نمرب که وکو هاوریانی پیشتر فرمویان بو ایمش براسی برک دجوارتره کلانی کم لزریانی خباتی که سخت دا لخزمتی دا بوین من نم کد بر پرسمانه لربت کتمان ما مستامانه براسیش بحق ما مستامانه زور لین و کساتی هاورمان دیر دا باس کراو تیش خلاسه لا پر زیرنکانی جانی برام شته که پیم خوش بوده را منش اضافه بکم و خو نقطه چی اضافی اویج مسئله خو فیر کردن و فیر کردنی هاوریانی او دوستانه در توانه شایدی بدن با دهای مکه هاوری من
نکهل بن کسبت کن کشتکی نرمال بود لبی امروزانه سرگرم بیم مطالعه کنن و خوفیر کردن و بر نسری زنیاری بالکولت سیاه دولکانی کردستان لبن گاش بر دکانی ناوسی ربط که من بوده دلم ربطشون شانازی و من پیبراک ل خدمتی دامین او سال 1371 کناردیان به لبش او ارک و کوهم ناوسکانی دکه کردستان بورا پراندنی ارک حزبی تشریفی هنابو دوی به یم با کادر تشکیلات کانی حزبی دکوت هاوری اند به فکر دامین لچوی و بچه شویک دتوانین کتیب پیدا بکنین من داشته کش داره کنم سیم دلم هاوری من دائما دیکوت با یم شورشگر که لخبات رزگاری خوازینه توی کی تو سوا ظلم دیکرای و کنه توی کردای گرینگ میجوی گلانی رزگاری خوازی دنیا بخوینی نو لیان فیر بینو نسلون اعتید اوان دا کل گردی او هاوری من نمشونانش دائم لو فرصت بچوکه که ایما شو نخونی من دکت بلام بروش لشونکان بلام لناو دناو دلی کردستان دناو خلق خوش شویست کمان دا بوی لفرصت استفاده و دکتو او کتبانه کسود زگای بایقدار مندهات ایما پیدا من دکدو لبه رنوینی دکدین هانی دادین بخوینی نوا فیر بین فیر کهی شتی تایبت منده که دکه او برزه که قد لبیر من ناسه وکو یادگاری چی گوره لگل کادو پیش مرگه مگر تو لجر فرمانی او دا کارت کد با اگینا کسی که دکه هاد با نیدزانی که اما اما برئيس عمري حامدية و برئيس كوميتي شهرستاني ربط چونك امون ده خاچو امون ده براسي لغل كادو بجمرگا بشيوية كالسو كوتي ده كده هيت زياوازيك لما بيني خويو كادو بجمرگاني ده بدينه ده كرا من دلنيام وشه زورة اگر بسدان ساعت و هزاران و با سندین روش کوری لسر جیری نکه لسر هاوری تک وشد هاوری نمرمان که عمری حمیدی بلکو تک تکی شورش جیرانی رگای رزگاری کرد کردستان باز بکین من کتو ما هر همیان خوان رومانی کن براسی بلام لیرش شتیکی دیکه که براسی وکو اسیره کی گشت دیسان لجیانی او تک وشد داده و درشتوا چون لجیانی دا چون لجیانی روزانه دا ده هر سوکوتی سیاسی دا هانی دادن یک ریز بین یک گرتو بین به یک او بین پیک و جوانین پیک و دتوانین کار کن دبینین زور بده خوا مرگی ناب وقتی شیری را بوتا هبینی پیک و جانو پیک و بونمانو حولدان بو یک ریزی و تبایی و دیسان پیک و بونمان نایند دا همو سه سال پیش استا یم ال خدمتی دارم با بسنی کم فرانسه حزب لدره لقدم دادن دا شکشی کوت زورم بلا و گریم بو کی کریم تو دبینی ایر زهندم که کرا و تبهش ما بسی جغرافیا و هر کوتی ولات فلند که بالام زور مخابن نشتمانی یم بهش تبرام کرا و تزهندم چیپ کین بو اویک یم همو من بتوانین لروجک دا ام کردوسان رزگاد بکینو و باوشی وی کدلی همو منو همو من دمان هوا بسین لبه دیسان او نسلی که تازه پیدا گاد بوار بوان برخسینین اوان دریج دری رگای خباتی یمر سرخوشی ببیه گمان همو من لخو منی دکین چون که همو منی تاسانت همو منی گریان کم من هی لیره نگریابین بدل نیایی و بلام اوی که بمس فیدرال یه را لخزمت ایوه خوشویستان دا باز کم جاره زور لوی بچکتیم براسی بیزن دخوازم لیان همو تانوه سپاسی که گرم کشکش با تک تکی ایوه بشدار بوان جاره که دیکش بخیر بین سر سر و سر ساو من
زور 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 سپاس لبجداریتان زور زور سپاس كاك حميد بن نراتي للايام بن مالي كاك عمري حميدية و تنوتي جهية باب فرمون بو پشكش كدني فرمون عزيزان برزا صلاة الله متعب بجداراني برز هاوري هاو سنگري عمر جينا مر بخير بين بخير بين كبهاتن تان روحي عمرتان شاهد كدو باري گراني خمتان لسر ايما كم كدوا بجداري تان زي پيزانين و دل نوايا ایم و باقی خزم و کسان بوی پر بدل سپاستان دکن و شانازی دکن که عمر دوست و کس دوست و هاوری و هاوسنگری و گیوی هیا هاو که زور سپاس او خوشویستانه دکن لرای تلفون و لرای باقی طور میدیاکان و پیوندیان پیوکرتون و هاو درد و هاو خمی خویان را گندو و جی خویتی سپاس اکی تاییبت بو هاوریانه که لواسا فراسی دادنشن من لماوی او دو حوتوی دا کلیرم جگه ریز و تقدیرن که براستی زور زور پیمان و آمانده بون و لکو تایی دا سپاسی تک تکی ایو او هاوریانی که نه انتوانی و بهر هو یک بین بجدار بین نو فورمات منی دا من للاین خوم و للاین بنا مالی جولاو للاین بنا مالی حمیدی سپاسی همو لیختان دکم لکو تایی دا دلم روح اشاد لکو تایی دا دلم روح اشاد و ریگای پر ریوار بون زور سپاس بو زحمت و آمانده بونتان سر خوشی ل تک تکی اوی برز دکم لبن مالی برزی ل کسکاری زور سپاس جاری شدی که بودش دار کن. See you.